دەستی کرد بە پارەکەیەوە. ئەویش ڕێک فیشەکێکی ناو بەسەر دڵێەوە. 50 دۆلار، 50 وەرەقە، 5000 دۆلار لە گیرفانەکەیا بوو. هەر 50 وەرەقەکەی کون کرد. دڵیشی کون کرد، کابرای لەوانەیە کوشت. کوڕێکی گەنج. گەنجێکمان هەبوو ماوەی لەوە پێش تەکلیفیان لێ کردم، وتیان دکتۆر عەبدولواحید پیاوێک قەتڵێکی کردووە، حەزەکەین بچین بە دوای قەتڵەکەیەوە. قەتڵەکەشی چی بوو؟ غەڵەتێ بوو لە کاتێکا گەنجێکی بردە بوو سیارەیەکی لێ بکڕێ، خۆی لە مەڕزایی شێ کرد. سیارەکەم پێ فرۆشی، بەڵێ سیارەکەی بردبوو عەلا ئەساس ترایی پێ با. کەسەکە چوو بوو لەگەڵ یاوتی بین تۆ ناناسیم، سیقەو پێ ناکەم. ساڵی 2003 کە بردبووی سیارەکەی ترایی پێیا بوو. سیارەکەم بەدڵە و بەدڵ نییە و با بیبین لەم ڕێگە گڵە و بزانی تەقەوڕەقەی تیا نییە، باشە خراپە. توی چەنە پێیە؟ توی چم پێ نییە. توی چۆن سیاراکڕیکەی چ پێ نییە؟ دەریکە. دەستی کرد بە پارەکەیەوە. ئەویش ڕێک فیشەکێکی ناو بەسەر دڵێەوە. 50 دۆلار، 50 وەرەقە، 5000 دۆلار لە گیرفانەکەیا بوو. هەر 50 وەرەقەکەی کون کرد. دڵیشی کون کرد، کابرای لەوانەیە کوشت. کوڕێکی گەنج. 50 وەرەقەکەی برد، بەڵام 50 وەرەقەی قەڵب کون، هیچ ئیسفادەی لێ نەکرد. کابرا گیرا کەوتە سجنەوە. ئێستا کوڕەکەی لە زانکۆیە، کچەکەی تەخەڕوجی کردووە، تۆبەی کردووە، پێشنوێژی بۆ سجنەکە ئەکات، دەست بە سجنەکە ئاڵێتەوە. من چوومە لای دایکی کوژراوە کە سوڵحی بۆ بکەم. وتم دایە گیان، ئەم کوڕەی تۆ بەچی خوێنەکەیمان پێفرۆشی؟ تی مزگەوتێکی بۆ بکەن بە ناوی کوڕەکەم. وتم بەسەر ئەو چاوانە یەک مزگەوت بۆ ناوی کوڕەکەتەوە ئەکەین، بەزم پیاوە با بێتە دەرەوە. تیکاوتۆ تۆ زانی ئەم کوڕەم بە چ زوڵمێک کوژراوە؟ وتم بەڵێ، بەڵام ئەو کەسێک کە کوشتوێتی ئێستا مردووە. تی چۆن لە سجنایە منی تو هاتووی سوڵحی بۆ ئەکەی؟ وتم بەخوا ئەوەی من سوڵحی بۆ ئەکەم ئەو پیاوە نییە کە کوڕەکەتی کوشتووە، ئەم پیاوێکی ترە. ئەو پیاوێکی بێدینی، خراپی، زاڵمی، تاوانکاری، دزی، هەرچی ناوی لێنی، بەس ئەم پیاوەی ساکەنە پیاوێکی بەڕێزی، مامۆستای ئاینی، پێشنوێژی، ئیمانداری، باوکی چەند مناڵێک، مێردی ئافرەتێک، چی ناوی چاکە ئەنەی لەم پیاوە بنێ. ئەوەی کە کوڕەکەی تۆی کوشت ئەوە مرد. هیوادارم هەریەکەتان ئەو لاشەی پیستر کە پێشتر پێی هاتووە، لاشەیەکی پیس بووە پێی هاتۆتە ئێرەوە، ئەو لاشەی فڕێبا، ئەو جگەرەی فڕێبا، ئەو مادەیە فڕێبا، ئەو بەرگە فڕێبا، بێتە دەرەوە. کە هاتە دەرەوە ئێمە بین بە پیریتانەوە، شانازیتان پێوە بکەین لە دەرەوە، بڵێ مامۆستا ها ئابیریە، ئابیریە قسە بۆ کردین. ئەی کوا من تۆم نبینێ؟ مامۆستا من لە دواوە دانیشتم و سەری خۆم کس کردبوو، پێم عەیب بۆ بمبینیت، حەزم نەکرد لە کامێرەشا دەرکەوم. ئێستا من ئەو پیاوم، ئێستا خەریکی چیت؟ وەڵا ئێستا الحەمدلله ماڵم هەیە و مناڵم هەیە و خێزانم هەیە و کاسبی خۆم هەیە و ئیشی خۆم ئەکەم و ئا پێم وتم ئەمە کۆتایی دنیا نییە؟ ئا پێم وتن توان بگۆڕێن؟ بەڵێ توانی بگۆڕین.